غەمباری و دڵتەنگی لەو ژیانەی گوزەرە دەکەم، لە داخی دۆستەکانم دەڕۆم و سەفەرە دەکەم، ڕێگای تەنیایی دەگرم پشت لە دەور و بەرە دەکەم، سندم خواردێ گشت خەڵکی لە خۆم بێ خەبەرە دەکەم، وابزانێ چیم بەسەر دێ چاوەڕێی قەدەرە دەکەم، لە سایەی دۆستەکانمم واڕوم لە خەتەرە دەکەم، دۆستاتی هەرچیا دەکەم بەدبەختم زەرەرە دەکەم، ئەوانەی خیانەتیان کرد لە دڵی خۆمیان دەرە دەکەم، دەیڵێم بۆ کاکسانی بژی دۆستە مەرە دەکەم، بۆ ساندی عازیەم حیسابی لەسەرە دەکەم، دەیڵێم بۆ کاکسانی حیسابی لەسەرە دەکەم. لە سای دۆستەکانم زۆرم دی تاڵی سوێری، نەفرەت لە دۆستی نامەرد ئاشا لە خێر و بێری، ئەگەر دۆستی خۆت نەبی دژمن قەت پێت ناوێری، بەخوای هەر دۆستی خۆتە دەربای بەرەو هەڵدێری، چاوەڕوانی مردن تا مانگ و ڕۆژی دەژمێری، پشت بە خودای ببەستە خۆت بە هیچ کەس نەسپێری، کامەی دۆستی ژیانیتە ئەو بۆ مەرگ دەتنێری، بۆ سەهەندی عازیە واساکە جێڕادێری، با نامەردان بزانن هەر دەنجان نێ لە تێری، بەڕینی سەگ و چەقەڵ نابن بەر لە ڕێی شێری، لە گەنجی چی بچێنن دەیدورن بە جوامێری، مەحاڵەی ئینسانی مەرد ژیانی خۆش ڕابوێری، پایەدار بێ کاکسان هەڵنایە لەبەر شێری، ئەو ساڵیادەی پیرۆز بێ هەر بژی بە چاوتێری، حوسێن عازی مزەفەر مەشهوری نێو هەولێری، لەگەڵ ئەو کاک فەرادەی ئیشەڵڵا ئاخر خێری، بۆ کاک فەراد زراریە ئیشەڵڵا ئاخر خێری. زەمانە وای لێ کردوم بەبێم بادە سەرخۆشم، هەر هەموو پەژارەیە دێتە باوەش و کۆشم، دایمە مات و مەلولم چیتر نەماوە جۆشم، دڵخۆش نیمە بەم ژینەی تازیە بار و ڕەش پۆشم، شادی جارانم نەما ئاڵۆزەم بیرۆشم، هەر عاشق بە تەنیایی و شوێنی کپ و خامۆشم، لە خەمی دۆستەکانمە ئەو زوخاوەی دەینۆشم، ئەوەندە نامەرد نیمە دۆستەکانم بفرۆشم، حەز دەکەم عەیبی وانیش وەک عەیبی خۆم داپۆشم، زۆر زیاتر لە حاڵی خۆم بۆ ئەوان بە پەرۆشم، لەگەڵیان بەڕێی دەکەم ڕۆژی خۆش و ناخۆشم، بۆ سانگی عازیەم بەبینین دڵخۆشم، ئەوەش کە هی ئامێدی ناڵێم لێ فەرامۆشم، بۆ ئارامی خۆرانی من دۆستی خۆم نافرۆشم، بژی سەفا سعودی من دۆستی خۆم نافرۆشم، لە خۆشی کاکە سەفای چەند لایەک ڕوو لە جۆشم. مەگرەساند هاوڕێم پێشی شەڕابە، نازانم ڕوو لە شێکەم تووشماتێ کابە، ژیان لەو کوردستانەی هەر غەم و هەر عەزابە، هەرچی ئاڵدەستێتەوە خۆی دەکا بە عەسابە، دەتکوژن و دەتبڕن کێ لەسەرت بەزوابە، ژیان لێرە و هایە ئاگادار بە وریابە، نە بابسی قەی بە کوڕیە و نە کوڕاگای لە بابە، لە دە زەمانەی ئەوڕۆ هەمووی بووینە لەعابە، عاشا لە برادەر و هەرچی دۆست و ئەحبابە، تا ئەو کاتەی دەتوانی دوور لە دۆست و ئاشنابە، پشت بە هیچ کەس مەبەستە هەر خۆت بەو بە تەنیابە، دەیڵێم بۆ کاکساندی لەو بەندەی باگابە، تا ئەو کاتەی دەتوانی لەگەڵ خەڵکی تەبابە، ئەگەر دۆستی خۆت نەبی دژمن قەت بارد نابە، هەر دۆستی خۆت دەتگەزی زۆر بە باشی دڵنیابە، دووبارە بۆ ساندی زۆر بەسارم بەجوابە، بژی توانە خۆرانی هەتا ماوی هەروابە، بەڕێزی برایەتی بۆ من دۆست و ئەحبابە، کاک یونسی خۆرانی بەرزنا و بەرە بابە، بۆ یونسی خۆرانیە بەرزنا و بەرە بابە، ئەخوایە لێت بەدوورکە هەرچی غەم و عەزابە، من یونسم خۆش دەوێ هەرچۆن بڵێم حیسابە، دووبارە بۆ یونسێ و هەرچۆن بڵێم حیسابە. دڵتەنگ و پەرێشانم، کەس وەک من تەنیا نییە. ئەو دنیایم لەبەرچاو سەعرە چۆڵەوانیە، شیوەن و گریانی من هەروا لە خۆڕانیە. لەم ژینە پڕمەینەتەی دڵی من قوربانیە، بۆیە عەز دەکەم بمرم چاوم لە دنیا نییە. دنیا پڕ بێوەفایە، هیچ کەس بە وەفا نییە. خەڵکی دەورانی ئێستا لەگەڵ یەکتەبانیە، لام وایە ئەو دنیایە هیچ کەسی تێدا نییە. کەس تێناگا لە دەردم، دڵی من زیندانیە. بەشی منێکی دامە تەنیا چاوەڕوانیە، حەز دەکەم نەجاتم بێ بمرم بەو ئاسانیە. ڕقم لەو زەمانەیە فڕی بێویژدانیە، چۆن ساڵیادی سانگە بۆ تو ئەو گۆرانیە. ئەوەش کە هیامێنی ماشەڵڵا لەو جوانیە، شادی هەردی بلباسی با پێم نەڵێوانیە. بژی سەفا سعودی پایەدار بێ ئینشاڵڵا، وایە نەڵێوانیە. ئەمە سەفام خۆش دەوێ هەر دەڵێ ئەڵمانیا، ئەمە سەفام خۆش دەوێ هەر دەڵێ ئەڵمانیا. ئای سەرکۆڵمەت گەش جوانم، جوانە وەک گوڵاڵی سوور، هەر لە گەردەنی تۆ دێ دڕوو یاقوت و بەرمور. خۆشم دەوێی بەدڵ و ژیان بە هەست و ڕۆح و شعور، شێت و شەیدای باڵاتم میلی بەسێ تەکەبور. بۆچی جارێ ناپرسی لەمنی غەریب و مەغدور، نازانم بۆ تێناگەی لەمنی دێوانە و مەزبور. شەیدای قەد و باڵاتم خۆشم دەوێ بێ مەنزور، شەر بێوێنەی جوانی تۆ نەنەخشێنم لە مافور. بۆ سێبوری دڵی خۆم مەڵی دەواستم لە ژوور، عشقی تۆ لە دڵی من پەرای سەندوە بێ قسوور. بۆ خوازوێنی دەنیارم گەورە پیاوانی مەشهور، هەر کەسە تۆی نەدامێ ماڵەکەی ببێ خاپور. ساڵیادی ساندیا من لا نادەم لە دەستور، حوسێن عازی مزەفەر دانیشتیان دوور بە دوور. ئاگای لە حوسێنی بێ خاڵقی گەورە و غەفور، لە خۆشی ساندی لێیدە بە ساز و سەنتور، لێیدە بە ساز و سەنتور. ئای چەند جاری دەیبینم دێوڕا دەبرێ بە پەلە، ئاگای لە من نماوە نازانم چێ مەسەلە. هەر چاوەڕێ ژوانێکی من نەکەوی ئەو هەلا، فرمێسکم دێتە خوارێ بە کارێز و جۆگەلە. وەختە لە تاوی ئەو کچەی ببم بە دیان و فەلا، هەرچی دەکەم نایگەمێ زۆرم کرد محاوەلە. وەختە خۆم ئینتیارکەم بە ڕۆمانە و قومبەلە، بەدڵ حەز دەکەم ببرم بمگاتێ ئەو هەزەلە. ئەو بۆ خۆشی خۆی دەژی کوانێ بە من مەحتەلە، ئێوارە لە زیانانی دەخوا شیر و نەستەلە. یان بۆ فۆزی سنافی دەکێشێتن نێرگەلە، دەزانم بۆ یەک نابین یەک دوورین بە مەرحەلە. دڵی خۆی نادا بە من هێندە لێم بێ ئەمەلە، ساڵیادی ساڵیە کارم کەوتۆتە پەلە. بۆ سەهەندی عازیە من دەیناسم بێ عەلە، حوسێن عازی مزەفەر پایەدار بێ خوایە کەوتمە سەر مسەلسەلە. دووبارە بۆ حوسێنە خۆزە دەڵێ ئەزەلە، ئەو خوایە لێت بەدوور کەو هەرچی دەردی هەزەلە، هەرچی دەردی هەزەلە. سەرکۆڵمەی گەش جوانم دەڵێ گوڵە هێرۆیە، داڕەوە بە ناز و فیزا ڕۆینەکەی لەسەر خۆیان. لەبەر ئەو زولفەی دەمرم لەسەر شانی لۆلۆیە، لەبەر سەرسینجی دەمرم نەرمە دەڵێ پەمۆیە. لەبەر جودمەمشی دەمرم وەک نارنج و لیمۆیە، لەبەر ئەو لێ ئەوەی دەمرم سووری کردووە بە بۆیە. لەبەر ئەو بەژنەی دەمرم ڕێکە دەڵێ بڕنۆیە، چەندی لە باڵە جوانە ئەو تیشێرت و کابۆیە. ئەگەر ڕۆژێ نەیبینم بەشم شین و ڕۆڕۆیە، هەموو سبەینان دەیبینم لە ڕێگەی هاتوچۆیە. ڕۆژێک بە بەلۆنی ڕۆژێک بە پڕادۆیە، قوتابیان دەخوێنێ ئەو جوانە لە زانکۆیە. ساڵیادی سانیم گشتی بەخۆشی تۆیە، بۆ سەهەندی عازیە سەربەرزە وەک هەڵۆیە، فەرهادی زراری گوتنەکەم ڕاستە خۆیە، خۆدا لە تۆی نەستێنی کاکە ژەن کوڕی تۆیە، دووبارە بۆ فەرادی زۆری شایی بەخۆیە، بۆ کەهی ئامێنی ئازایەوە گەڕام بۆیە، دەیڵم بۆ کاکە کەهی با پێم نەڵێ درۆیە، دووبارە بۆ کەهیە و چاوم لە لوتفی تۆیە، چەند هێزیم لەسەر خۆیە. ئای لەبیر ناکەم ئەو شەوەی هاتم لە تۆ میوان بووم، قەراری زێژوانمان بوو لە مێش بوو چاوەڕوان بوو، چەندە خۆش بوو ئەو کاتەی لەگەڵ تۆ دەست لەملام بوو، لە مێش بوو لەگەڵ تۆدا باتی زێژوان بوو، تاکە شەو بوو لە ژینم ئەوەندە شاد و مان بوو، ئەو شەوەی تابەیانی لەگەڵ تۆ شان بەشان بوو، ئەو ڕۆژەی وەزت هێشتم من تووشی دابڕام بوو، خوا نەزانی لەگەڵ تۆ بێوەفا و بێپەیمان بوو، مەگەر هەر خوا بزانێ چەندت بۆ نیگەران بوو، واز دەکەم بەجارێ بەدبەخت و ماڵ وێران بوو، بۆ سەهەندی عازی ئەو شۆ لە تۆ میوان بوو، بەڕێز برایەتی لە مێژ بوو چاوەڕوان بوو، بۆ بەڕێز و ساندیە دڵخۆش و شادومان بوو، هەتا ئەو ڕۆژەی دەمرم قەت ناڵێم پەشیمان بووم، قەت ناڵێم پەشیمان بووم.